مرنجنا مفوتنا كاتي خندو بكاننا پرو بالم مسوتنا قريد الداري بتينا أميركم دلجيركم بهارت لي شرمزارة قولي جانا يخسيركم تيرت لدل صد هزارة صد هزارة صد هزارة تو لدوري من لدورم بمجور خوش دل داري ناتر لأشكم أبورم بيقرين بوش دل داري تو لدوري من لدورم بمجور خوش دل داري ناتار لأشكم أبورم بيقرين بوش دل داري أميركم دل جيركم بهارت لي شرمزارة قولي جانا يخسيركم تيرت لدل صد هزارة صد هزارة صد هزارة برس شوان فؤاد أحمد أمرو لكورتي في ميوانا بخير بك أب شوان سپاس زو سپاس دكم پێشەم شتێك سڵاو ڕێزی خۆم ئەنێرم بۆ گشبینەرانی کورد تی ڤی ئەم دەستگا ڕاگەیاندنە کوردیە کەوا لە شاری کۆپنهاگن کاری خۆی ئەکا و دەستخۆشی لە ئێوەی بەڕێز دەکەم وەکو کارمەندانی ئەم دەستگایە هەر بژین بەڕاستی فەداکاریە کارێکی جوانە سەرکەوتوو بن سار سالمی چین ماهی تاب دمکو خند کو نگاهت نمکو مزی شراب کاکشوان گورانی تلب جاردو آیا دنگت خوشا آیا تاثیری باک تلا سرت یان بۆچی یان ئەوروپا بۆ هاندەرەی کە گۆرانی هەڵبژێری ڕاستیدا ئەوەی کەوە بڵێم دەنگم خۆشە یان ناجارێ من لە ڕاستی ناتوانم خۆم حکم بدەم ئەوە یەک و بەدواییدا من لە بنەماڵەیەک وەکو بنەماڵی فواد ئەحمەد کەوە تێکەڵاوی هونەری نیە بەڕاستی من پەروەردە بوویمە ئیتر حەزیشم کرد ڕێگای گۆرانی بگرم یعنی اگر بتوانم اضافه یک بکم بو ناوبانجی باوکم و هر وها بتوانم بخوشم شتی چی نوی و برهم یک پیشکش بکم با جوگری کورد ایتر اوه بلام اگر دلی کاریگری اوروپا بیا خود اوه نخیر لهنده لانی تروا براستی زور زحمت لیره کاری هنری براستی دجواره دەبێ حەول بدەی هەر خۆت تاکە کەسێکی هیچ دەستگایەك و هیچ ئەوەیەک نییە کەوا یارمەتیت بدا لە وڵاتی خۆمان زۆر زۆر ئاسانترە کاری هونەری لە ناوجەوێکی برایان و دۆستان دەتوانن یارمەتیت بدەن ئامێرژەن زیاترە ستۆدیۆ زیاترە ئیتر ئیمکانیەت هەیە بەڵام لێرکوانە لە دەرەوەی وڵات و بەتایبەتی لە ئەوروپا تۆزێ وابزام زحمتا بو ايوش وكو دزگاي چرا گاندن وابزام اينم توز مشكلتان تو جبيتن هرو دبي بخوتان همو ايش خوتان بكن تنها يك سيدي در چوا سالي چند؟ بله يك سيدي هم يك بر هم کردوا سالي 2003 در چو لهاوين اكيدا چي بگشتي و برمانا
لسر چی شێوازە کن؟ لراستی دا من تا پێم کراوە من و کاک علی کەوا دابەشکردنی مۆسیقای گشت گۆرانیەکانی کردووە تا پێمان کراوە هەوڵمان داوە شتێکی منەوەع شتێکی زۆرا زۆر هەمە ڕەنگ بیکەین بە شێوەیەکی زۆر بەسیت بە شێوەیەکی گەنجانە حەزمان کرد یەکەم سێدێ یەکەم بەرهەممان کەوا نۆبەرەمانە پێشکەشی گەلی خۆمان بکەین ئیتر بەرهەمەکان بابەتی فۆلکلۆریشی تێدایە زۆربەی گۆرانیەکان لە ئاوازی خۆمە گشت گۆرانیەکان لە دابەشکردنی علی سابرە و لە ستۆدیۆکان و لە تۆمارگای کورد پرۆدکشنز کەوا برام کاروان سەرپەرشتی دەکات لەوێندەرێ تۆمارمان کردووە بەرهەمی نوێت لە چاوەڕوانکردنە یان نا حتما ئیتر تازە ئەگەر ئەو ڕێیەمان هەڵبژار دەبی ڕێگای سێدی و ئەڵبەت دەبی هەر ساڵ بەرهەم و جوانترین بەرهەم پێشکەش بە گەلی کورد بکەین چکە شایانی هەموو شتێکی جوانە بەڕاستی ئێمە لێرکوانەوە لە وڵاتی ئەوروپا بە شێوەیەک کاری خۆمان دەکەین زیاتر ئەعتیماد لە سرە خۆمان دەکەین تاقە کەس هیچ دەزگایەک نییە هیچ یارمەتی دەرێک نییە هەر وەکو گوتم لە ئەوەلدا لە ناو وڵات هونەرمەندان بەڕاستی زیاتر ئیمکانیات هەم بەدەست وێە ئیتر ئەوە شتێکی چاکە بۆوان ئێمە حەوڵ دەدەین ئەو کارەی کە دەیکەین یعنی زیاتر ئەعتیماد دەکە لەسەر کەسێک دوو کەس سێ کەس یعنی بە زۆری کە خەڵکانی سپۆر و خەڵکانی مۆسیقی دەتوانی کۆکەوە و بێنەکنی یەکتر ئەوە زۆر زەحمەتە بۆ ئێمە بەڵام لەوێن دەرێت تەبان ئەو شتە نییە ئەوە زۆر بە ئاسانی دەکرێتن وابزام ئیتر بەڵام ئەوانیش بە پێچەوانەی تۆوە دەدوێن دەڵێن لە ئەوروپا کارەکان زۆر باشتر ئەکرێت ئەگەر بتەوێت و ئەگەر نا ئەوە شتێکی ترە بەڵام لێرە لە ڕووی تەکنیکیەوە لە ڕووی زۆر شتەوە ئەگەر ئاوێژانیش نەبێت دەتوانی پەیدای پێی لە زۆر شوێنی تر وا لێرە دەتوانین بڵێین لانی تخەنی و تەکنیکی و ئامێری چاک و دەستگای باش بڵێ بەڵام ئەوەش پولێکی زۆر زۆری دەوێ ئیتر ئەوە نییە کەوا بتوانی بە ئاسانی بەدەستت بکەوێ هەموو کەسە چ ناتوانێ ئەوەی بەدەست بکەوێ وها بە ئاسانی هونەر پارە ڕێگای لێ ئەگرێت هونەر ئەگەر لەگەڵ پارە تێکەڵاو بوو یاخود با بڵێین زۆر تەسیر لە هونەرەکە دەکا بەرەو نزمی دەبا بەڵام ئەوە ناگەینێتن کەوا هونەر هونەرمەند پێویستی بە پارە هەیە تاوەکو بتوانی بەرهەمی جوان پێشکەش بکا ئەوە شتێکە ڕاستییە هونەر پێویستیت یا هونەرمەند هونەرمەند بۆچی دەتوان بڵێم هونەریش پێویستی بەوەی هەیە کەوا پارە ئێستا لەو زەمانی ئێمەدا بەڕاستی هەموو شتێک دەتوانی بکەی بە پارە ئیتر هیچ شتێک ناتوانی بەخۆڕایی نییە بەڵام هونەرمەند لە بێپارەییشە بە بێپارەش ئەتوانێ خەیاڵەکانی خۆی بێنە حتمەن حتمەن هونەرمەندی کورد بە تایبەتی چونکە ئەگەر بێین و بگەڕێینەوە بۆ تاریخی هونەرمەندانی کورد لە نەبوونیەکی زۆردا لە وەزعێکی زۆر ناتەواوەوە کەوا حتا لە وڵاتی خۆیان سەربەست نەبووینەکە بە زمانی خۆشیان بەرهەم پێشکەش بکەن توانی ویانە تێبکۆشن و بەرهەمی جوان یعنی ڕاستە هونەرمەند هەر هونەرەکەی خۆی دەرئەکا بە هەر شێوەیەک بێ بەڵام ئیمکانیاتی مادیش زۆر زۆر یارمەتی دەدا بۆ ئەوەی کەوا شتەکانی بە شێوەیەکی جوانتر و مۆدێرنترن و نزیکتر لە دڵی خەڵک و گەنجان بتوانی پێشکەش بکا Thank you.
لبرني قاعد بمرم تو سري غمزة كي جلاب بلب يبولا كي بغاري لا تتابع كي جوداب واروا بشر تجارة روج سجارة فاد احمد باوكت چن کاریګری لسر کړو چن هاو کاری دکا چن اوشتانی که خوې کردویت یان استا پیګیش تو خوې ناتوانې بیکات بیا بتو راستی دا لناو بنماله ایما من او کاروان ابراهیم دستی هنر و گورانی و موسیقا من هیا دا توانم بلیم باو کم حزی دا کرد لمی جوایی که که بیتن لناو بنامالی خوی لمن دالکانی خوی پیامی او که هنر من دکتاو بکاتن یعنی زور چشتا بوا لزمانی خوی او پینک راوا زور هیوای ها بوا که هنر من دک بوی نچتا سر یعنی ویستوی اتی یک هبیتن او شتان بکاتن لباتیوی ایتی وکو پیام تاو کرک بو ریگای او که او گرتوی اتی بله هلا برای لباس کدوم نکته تو مادام باسی باک مان کردو معنی او بین رانی کرتی وی لبرای هواالی باکت با شیوه کلا شیوه کانزور کما اگر با کرتی هواالی کی باکت با بین ران بگیانی
بله دموی بگینم بگشت بینرانی کورد تی وی و بگشت او خوشکبرانی کوا عاشق دنجی هنرمند فؤاد احمدن هنرمند فؤاد احمد لراستی دا ناتوانین بلین دا برا ولا هنر سکو هنرمند فؤاد احمد بشویک بیا بشوی چتر هر خدمت دکا و هر خبات دکا بو پیشکوتنی هنری موسیقا و گورانی کوردی و استا دتوانم بلم او کارانی که او دکا یارمتی ایمه منو براکم یارمتی گنجانا اویش یک ایدیالی هی لجیانی خوی دلی من دبیر ری بدم با گنجان تاوکو بر هم پیشکش بکن نابیتن هر یک کس مسیطر بیتن و زال بی بسر هموشتیک ایتر امیدوارم هنرمندانی تریش اینن او ری بازه بگرن و یارمتی گنجان بدن هنری گرانی بیش یا موسیقا بگشتی تنها اکره لرای اکادیمی خوند نوه تو بتوانی جوانکاری و گشتنی پیان او بیرو باچون و خیال و همو او کاریگرانی که لهر شونه بی باسر او هنرمنده کاری تکا کارا که برای پیشتر برد اما هنرمند من هبوا هیچ به هیچ شیوه کلانی اکادیمیان رتاو نکردوا و استا و استاش کولمی جا هنرمندان وکو لشاری هولیر اما هنرمند مشکو هبوه استا گنزکانی جولی دراده گرن ایتر بشیوه چی هیچ بابزم لناحی دنگو او اکادیمی نبوه بلام او همو هستا و همو هنرکی خویتی که ولی فتره و لناو خوینی دا پیشکشی کردو وابزم یکم چشت بهره و فتره او بهره که خواه به هنرمندی دا او کاری گری دکاتن زیادتر و لانی اکادیمی با پیشکوتنی او بهره استا او برمانه که آماده ایت یعن اتویت بینی تا برهم بله اتویت چون بید؟ آیا اولو گرفتانه و دوره که استا های لگورانی موسقای کردی اما راسی گرفتی که زور گوره های نالم لحلبتا گورانی موسقای کردی کرد دولمنه لیا بلام استا درخستنی او هنان این پشاندان و بگوی دانی خالق موسقای کردی هندگ لگورانی و جکان من گرفتی همو درست کرده با هنری کردی و که خوی نتوانن جبه جای بکن یا کاری با نکن رنگ گرانی شان تو با دعا من استا با عکس و من هنری گورانی و موسقای کردی وابزانم بجوری بینینی من ل سردمی زیرینی خویده استا دزگه را گیاندن زور با ای کردی هر کس و دتوانی به سربستی بر همکانی خوی دروز بکاتن و پیشکشی بکا به زماور ایتر زماور حکم داداتن من ناتوانم بریم فلان هنرمند من لشوینی خوم دانشم بلیم او هنرمند باشه او هنرمند خراپه هنرمندی زور چاک هیا سردمه چی زیرینی با جهانی گورانی کردی براستی استا من وای دبینم ایتر لالان چون در ببری او هنری خود و چون پیشکش بکی او دگره تو با سرشانی موسیقا جنکان من زیادتر وابزانم من وکو گورانی بیشک ناتوانم ایشی همو چتیگ بکم ایشی همو کسیگ بکم هر توزیع دابش کردنی موسیقا هیا گورانی وطن هیا موسیقا جنین هیا زور بابت هتا وکو دتوانی هنرمند سیده اک دروس که خود بر هم اک دروس بکاتن بله ما دو اجار لو سردم زیرینی ها هیوای زیرینیش با تو خوازین سپاس دکو سپاس دست خوشی با ایوه بهشت و گلزاری جین هر امین و هر امین بهشت و گلزاری جین تینوی امین نبین بچه هیوای اجین تینوی امین نبین بچه هیوای اجین هر امین و هر امین هر امین و هر امین
بوزين سوداي فرهاد بوشيرين أويني مملا بوزين سوداني مني غمجين زهاني خستنا رزين سوداني مني غمجين زهاني خستنا رزين هر أوينة وهر أوين هر أوينة وهر أوين صابر معروفة ل دانشتو شاري أوسم للدنمارك درتوي بيمانجا هنا رزوانا كانم هولير كاكشوان فؤاد أحمد كسيديك مدرس كربيكوا كاكشوان طبعا يكتر دناسين بيشتر بيكو قطابي وين ل بيمانجا هنا رزوانا كان كاتي خوي كاكشوان بخو موسيقي جبو يعني استش موسيقي تساكا يعني براستي عازف عودة عازف صازة ليرة الأوروبا يكتري ما عندي تو براستي مش بتني يعني زحمت بو براس كس نبو لقري إيجب كمكاري هنري وأنا أو دنجة خوش عندي تو لهولندا زور زور بي خوش حال فكرك ما عن هالوهات يعني سيديك بكين دانش نين سيديك تشتك بكين برها مقدروس كين دانش تو سيديا ما عندروس كده أو كواب دا باش كنا كان بخوم كردم وي موسيقى كاش بخوم دروستم كرد من خم دريا يا كاكيرة من خم دريا يا كاكيرة أباوي جرون دكيت سيرة أباوي جرون دكيت سيرة أبا ويجرون دكيت سيرا واخ آخ ريا يارا من يا ديرا ريا يارا من يا ديرا بس من هر يارا خوال بيرا بس من يار يار أخو البيرة بس من هر يار أخو البيرة آخ من خم دريا يا كاكيرة من خم دريا يا كاكيرة أبا ويجرون دكيت سيرا ريا يارا من يا ديرا بس من هر يارا خوال بيرا